وای گەورەتان لێبێ. دیارە زۆر قسە لە سەر چاکسازی و ئیسلاح و هەوڵەکانی ئیسلاح ئەکرێ لەم کابینا. من ئەمەوێت ئەم ڤیدۆیە بە ناوی خوای گەورە و میهرەبان هاونیشتیمانیان سڵاوی خوای گەورەتان لێبێ. دیارە زۆر قسە لە سەر چاکسازی و ئیسلاح و هەوڵەکانی ئیسلاح ئەکرێ لەم کابینا. من ئەمەوێت ئەم ڤیدۆیە هەم وەکو ڕوونکردنەوەی کۆمەڵێک ڕاستی تاڵ هەم وەکو پەیامێکی مێشووی بۆ ئەوەی بمێنێت لێرە چەند ڕاستییەک بخەمە ڕوو کە ڕەنگە پێشووتر بە موردەکاریە باسم نەکردبێت. دیارە بزووتنەوەی گۆڕان ئەوەی کە من لە بەشێکی کۆبوونەوەکانی دانووسان بووم ئەو کاتێکی ئێمە دانووسانمان کرد و نێتەکە ئەوە بوو یا قسەکان ئەوە بوو بە ناوی چاکسازیەوە بەشداری لەم کابینەکەی منەوەی لێرەی لێم پێشووتر و تومە لە میدیا و تومە لە هەموو کۆبوونەوەکان و تومە ئەوە بووتیان لە کارنامەکە جێبەجێکرێ. پاشان لە کۆبوونەوەی جڤات دواتر لە کۆبوونەوە گشتیەکانە وترا بۆ ئەگەر چاکسازیەکە دەکرا شەشبانگ یەکەم ئەگەر نا دوای شەشبانگی دووەم دەرفەتە دەین. من تا ئەو کاتێک کە ئەندامی جڤات بووم هەموو سێمانگجارێ راپۆرتێکی وردم لە جڤاتا خوێندۆتەوە کە دۆکی حکومڕانی بە چ ئەندازەیەکی خراپ و مەترسیدارە تێپەڕێ هەموو وردەکاریەکانم خستە ڕوو. ئومێدی ئەوەم هەبوو کە بزووتنەوەی گۆڕان قەرار و هەڵوێستێ بدا لەبارەی ئەم فۆرمە لە بەشداریکردن لە حکومەتەوە. بەڵام بەداخەوە تا ئێستا گەندەڵی تاڵانکاری دزی نەکەمی نەکردووە بەراورد بە ڕابردوو بە ئەندازەیەکی مەترسیدار زیادی کردووە. بەمەش بوون و نەبوونی گۆڕان لە حکومەتا نەکاریگەریەکی ئەو تۆی نەبوو ئەوان سوودیان لێبینی بۆ ئەوەی ئەو ڕەخنانە کۆتایی پێبێ بەردەوام بن لە گەندەڵی و دزی و قاچاخیەکانی خۆیان. پێنج دۆسێ گەورە کە من لێرە باسیەکەم بوو بەهۆی داڕزانی حکومڕانی لە هەریێمی کوردستانە مانگانە نزیکەی 300 ملیۆن دۆلار زیان لە داهاتی گشتیە دەن و من ئەمە هەموو شمتووە. ئایا ئێمە چیمان دەسەکەوێت لەوەی کە پێمان بوو ترێ بەشێکن یا شەریکن لەم دزیە؟ بۆ دۆسەی نەوت بەڕێزان لە ئێستادا لە بەرمیلێ نەوت تەنیا 80 دۆلار ئەمێنێتەوە و بۆ موچەی خەڵک و ژیانی خەڵک وەدرێتەوە زیاتی دارایی کە بانگانە نزیکەی 250 ملیۆن دۆلارە لە فرۆشتنی 264 هزار بەرمیلی ڕۆژانە. بە 10 دۆلار کەمتر دەبوو 11 دۆلار کەمتر لە برێنتە فرۆشێ لە 165 ئەوەشی ئەمێنێتەوە دوای 10 دۆلارەکە بە ناوی خەرجی و کۆمپانیاکان و خەرجی کۆمپانیاکان و کرێی بۆریەوە دەڕوا. تەنانەت لەوەتەی نەوتە فرۆشێ و نەوت ئەدرێت جیاواز لەو عێراق فاسدەی کە باسیەکەن کۆی پرۆسەی ئالوگۆڕی دۆلار بە دینار لە دەست یەک بانکی ئەهلیە لە هەولێر کە هەندێک بانک 10 ملیارد دینار هەندێک بانک 5 ملیارد دینار لە مەرحەلەیەکە هەندێک بانک 20 ملیارد دیناریشی دەستکەوتووە. بەڵێ لە بەگەر ئەوەی بەشێکی زۆر یاخود ژمارەیەکی زۆر هێزی ئەمنی و سەربازی و ئاسایش و زێرەڤانی و بەرگری و فریاکەوتن و تا دواتربان هەیە سیکیوریتی بەشێکی زۆری کەنەوتیەکان و غازیەکان دراوە بە کۆمپانیاکانی کەرتی تایبەت. کرێی بۆری لە هەریێمی کوردستانە نزیکەی 8 دۆلارە بۆ هەر بەرمیلێ کە ئەمە بڕێکی ئێجگار زۆرە. کۆمپانیەکانی یەکێتی و پارتی خزمەتگوزاری شەریکاتی نەوتیان قۆرخ کردووە. ئەمەش وای کرد کە ئیشێک ئەگەر بە ملیۆنی دۆلار بێ ئەمان بە پێنجەیکەن ڕاستە لە شەریکەکەی وەرەگرنەوە بەڵام لاخیرا چێتە سەر خەرجی و مەسارفی نەوت. ئەمە وای کرد گەندەڵی گەورە لە دۆسەی نەوتا ڕووبدا. منە پرسم دوای نزیکەی 19 مان لە بەشداری کردن لە حکومەتا زیاتر لە 19 مان چی ڕووی داوە؟ عفوەڵا بسوێک مانگ لە بەشداری کردن لە حکومەتا چی ڕووی داوە؟ بەدڵنیاییەوە دۆسەی نەوت هەر وەکو خۆیەتی و گەندەڵیەکان تێیا بەردەوامە. خەڵکی کوردستان شاهیدی ئەوەن بەندە و زۆرێک لە هاوڕێکانم چەند ساڵە هاواریم چەند مانگە زیاتر لە نزیکەی بەدیاری کراوی ساڵێک و نیوە من بە وردی هاواریم قاچاقچێتی مەترسیدارەکەم لووتکەی دەسەڵاتی لە پشتە لە هەردوو لاوە. بەڵام بەداخەوە نەکەمی نەکرد هەموو ڕۆژێ فۆرمێکی نوێ قاچاقچێتیە دۆزرێتەوە لە هەردلایە بە شێوازێکی جیاواز و خۆش منیش ئێمەش لەسەری دراینە دادگا نە قاچاقچیەکان. حکومەت خۆی لە 22 سی 2020 داواتە نزیکەی 13 مانگ پێش ئێستا قا
قراری دا لیژنێ بە سەرۆکایەتی وەزیری ناوخۆ و لە ئاسایش و پارتی و یەکێتی بۆ ئەمە هەر ئیشی پێنەکرا. چەند جار قەراری هێزی هاوبەش و چیدا ئیشی پێنەکرا. ئێستا قاچاقچێتی ئەوە نەگەشتووەتە ئاستێکی نزم ئاسایی لایەن بۆ ئەوەی هەموو ڕۆژە 125,000 دۆلاریان دەستکەوێت لە حدودی سووریا، دەیان هەزار ئاژەڵدا تووشی زەرەکەن بەرهەمی ئاژەڵی لە کوردستانە لە ناو بن. طبیعیە با گوندەکان چۆڵ بن، با بێنە شارەکان، با خەڵک لە شارەکان بێئیش بێ، با بمرێ لە برسا، با کاری نەبێ، گرنگەوەی ئەمان مانگانە شتیان دەستکەوێت. دڵنیا بن گرانبوونی مریشکیش بەهۆی قاچاقچی ئەوەیە، چونکە گومر گران بوو، هێنان یەلکەی تروکێنراو بە قاچاقی دەستی پێکرد، نەخۆش بوون و ئایکرد بەشی زۆری بەرهەمی دەواجینەکان بمرێ و دواتر قاچاقچێتی دەست پێ بکە. ئەمە لە ئایندا بەڕوونی وردەکاریەکەی باسەکەم. یعنی ئەم لەم لاواڵێ بۆچی ئەو لەولاوە لە باشماخەوە جگەرە و هێلکە دێنێ؟ منیش لێەوە ئۆتۆمبیلێنم، ئێستا خورما دێنن بەم ڕەمەزانە بە قاچاق، مەڕ دێنن، بزن دێنن، هەموو شتێ چیانوێ بە قاچاقی داخڵ یەکەن. دەسڵاتێ خەریکی قاچاقچێتی بێ، خەریکی قاچاقچێتی بەسەر میلەتی خۆی بێ، ئایا کرێ بە دیاریەوە دانیشی؟ ئەمە هەر بۆ سومعی سیاسیت لەم دنیا خراپە، بۆ قیامەتت لەو دنیا خراپە، بۆ باوەڕەکەت خراپە، بۆ ئەخلاق و بۆ وجدانت خراپە. چی لێ هاتی؟ یەکێکی تر لەو گەندەڵیە گەورانەی کە من بە منەظەمی بە راپۆرت بۆ حکومەتم نارد کۆمپانیاکاری بوو. لە هەر یەکە لە خاڵە سنووریەکان بە 13 ڕێگا بە ناوی جیاوازەوە کۆمەڵە کۆمپانیان داناوە، هەیە مانگی ملیۆنێ دۆلار، هەیە دوو، هەیە سێ، هەیە چی چی چی، چوار، پێنج ملیۆن دۆلار هیچ ناکەن. بەشێکی زۆریان هەر شتی شکلین ئەیفۆڕ وەرەقەی سپی ئەفرۆشن. لەم کابینە لە 22 سێ قەراردرا پیاچوونەوە بەکاری ئەم کۆمپانیا و گرێبەستەکان و چی و چی بکرێ. دوای 13 مانگ هێشتا هەر وەک خۆیەتی. نە کۆمپانیا کاری کەمی نەکرد، بەڵکو زیادی کرد. شتێکی پێ وتێ تەسریحاتی گومرگی، تەنیا وەرەقەیەکی ئەیفۆڕ لە دەی نۆی 2019ەوە، دەی نۆی 2019ەوە ئەویش درا بە کۆمپانیای کەرتی تایبەت کە لە یەک ساڵە تەنیا لە برایم خەلیل لەو کۆمپانیا 15 ملیۆن دۆلاری دەستکەوت. طبعا ئەمەی بۆ باشماخی شلاسە، بۆ پەرێستانی شلاسە. قەرار بوو چاکرێ، چاک نەکرا. واتە خاڵە سنووریەکانیش وەکو نەوت بوو بە منبعێکی گەورەی گەندەڵ. زۆرترین داگیرکاری زەوی لەم کابینا ڕوویداوە، چ لە سلێمانی بێ، چ لە گەرمیان بێ، یا شوێنەکانی تر بێت. من باسی هەموو مەنتیقەکانەکەم. بەرپرس هەیە بەبێ هیچ بەڵگەنامێ نزیکەی 22,000 قوطعە زەوی فرۆشت و تەخشان و پەخشانی کرد. هەیە زەویەکی پێدرێ بۆی بیکا بە مەخزەن، صد مەخزەنی لەسەر دروستەکە 45 ملیۆن دۆلاری دەسەکەوێ. هەیە 32,000 مەتر زەویە درێتێ بای 40 ملیۆن دۆلارە. بەڵام فەرمانبەرێکی فەقیری قوربەسەد 12 ساڵە ئەمری وزاری هەیە بۆی وەزی زەوی پێ بدرێ پێی نادرێ. زەوی توجاری بە ناوی پرۆژەی وەبەرهێنانەوە، بە ناوی مسلاتەحەوە، بە ناوی مەخزەنەوە، بە ناوی دارزانەوە، بە سەد ناوە دایان خەڵکیان کرد بە ملیۆنێر و ملیاردێر. ئەم فەسادەی زەوی هەر بەردەوامە. من یەک نمونەیەمەوە، تەنیا ئەو زەویە توجاریانەی 150 مەتری تەخشان و پەخشان نەکرێ لە ڕێی شەقلاوە هەتاوەکو کەس نەزان و بنەسڵاوە، دڵنیا بە زیاتر لە 1 ملیارد دۆلاری پێ پەیاکرێ بە ماستەر پلان و دیزە. لە برۆی بیدێ بە یەکێ بیکا بە مەخزەن و بیفرۆشێ، بدرێ بە یەکێ وا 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 بیفرۆشێ. هیچ چی کرا بۆ ئەم و بۆ ئەوانەش کە لە ڕابردووا کراون، چونکە لە ڕابردووا زۆر زۆر کراوە، مراجعەی چی کرایەوە؟ لەم کابینە کێ لەسەر گەندەڵی و دزی درا بە دادگا؟ یەک بەرپرسم پێ بڵێ. بۆ گەندەڵی و دزی نییە، بۆ قاچاقچێتی نییە. هەرخۆم دەیان دۆزێم دا بە مەحکەمە. بۆیە ئەمە یەکێکی تر بوو لە گەندەڵیەکە. یاسای چاکسازیمان لە پەرلەمان تێپەڕان، چەندین مادەی گرنگی تیا بوو بەداخەوە، تا ئێستا هیچی جێبەجێ نەکراوە. نزیکەی 246,000 خانەنشین لە کوردستانە هەن بە هەزارانی ناقانونی. نزیکەی 60,000 خانەنشینی سەربازیە لە هیچ فایدیان نییە، هەرچ هیچیان نییە کراوە. بە پێی راپۆرتی چاودێری دارای 446 کەسی بە قانون کراوە لە ژمارە. قەرار بوو چاکرێ نەکرا. ئەو هەموو خەڵکەی بە لیوا و عەقید و عەمید و چی کرا، 3 ملیۆن و 4 ملیۆن و 5 ملیۆن مەعاشیانە بێ چی کرا؟ ئەوانەی بە وەزیر و بریکاریش 7 مانگە 1200 ناو دیاری کراوە کە بە وەزیر و بریکاری وەزیر و پلە تایبەت و باڵاکان بە خانشی کراوە نەکرا. 96,000 شەهید هەیە بە هەزارانی تیا شەهید نییە و نامستحقەیە چوە بۆ دزی کوژراوە لە چی چی چی. قەرار بوو ئەمانە پاکرێتەوە، هیچی نەکرا و زۆر بەخاوی ئیشی تیاکە نایانەوێ حەلی بۆ هەمووی بدۆزنەوە. باشە، قەرار بوو پاسەوانی لە کوردستانە ڕێکخرێتەوە. جاش و مستەشارەیە 50 پاسەوانیە، 20 هەیە، 30 هەیە، مەسوول هەیە، لیوای هەیە، فەوجی هەیە، سریەی هەیە، چی هەیە.
قرار بوو بکرێ هەموو ئەمان لە یاسای چاکسازی ئاشتی باشی تیا بوو. قرار بوو پیاچونەوە بە کەمەندامی سەنگەرا بکە، هەیە چوە بۆ شتی شخصی خۆی وانە کەمەندام بۆ مانگی دو ملیۆن دیناری دێت هەیە، هیچی نەکرا، زۆر بەخاوی بەڕێوە چوو. بۆیە جێبەجێکردنی یاسای چاکسازی هەنگاوێکی گەورە بوو. سیستەمی باج قرار بوو پیاچونەوەی گشتی بە باجا بکرێت، چ بۆ و یاسا و چوو بەڕێنمە، ئەوەی لە کوردستانە بێ باجدا نایدا کۆمپانیەکانی ئینتەرنێت 122 کۆمپانیای نەوتی، کارگە گەورەکان بۆری نەو پاڵاوگەی نەو تا دواتر، بەڵام حەلاقی ئەبێ بە پێی کورسیەکەی باجی لێوە بگیری. ئەمە ئەم پیاچونەوەیە، ئەم چاکردنە زەرور نەبوو. ئێمە بۆ ئەمانە قرار بوو گۆڕان بچێتە حکوومەتەوە. ئێستا شەوە منەیڵێمەوە بەردەوام کامیان جێبەجێکرد، کەواتە ئێمە چیمان دەسەکەوێت لە تەنیشت کۆمەڵی خەڵکەوە دانیشین پێمان بڵێن هاوپەیمان و شەریک خەریکی قاچاقچێتی بن. ئەخر زۆر نزمە سڵتەیەک قاچاقی خورما و مەڕ و بزن و هێلکە و جووچکە و ئەوە بکا بەسەر میلەتی خۆیەوە، مریشکی بەستو ئەوە بکا لەو لاشەوەەوە نەوت لەو لاشەوەەوە سەوی. بۆیە من ئێستاش هیوام وایە من وەکو خۆم کشاومەتەوە، یعنی بە هیچی ئەوەی پشتیوانی ئەم حکومە نابم و ومێ دەکەم ئەم فۆرمە لە بەشداریکردن نەکرێ بەدەستکەوت. ئەبێ ئەم دەسەڵاتە بەم فۆرمە لە بردن پێویستی بۆ نییە لە دوایەوە بیا لە تەنیشتی بی، ئەبێ بەرامبەری بوەسییتەوە. بۆیە گەندەڵی لە کوردستانە نەک باش نەبووە، بە ئەندازەیەکی مەترسیدار زیادی کردووە. من یەک نمونەتان بۆێنمەوە و کۆتایی بێنم سەرتان نایاشێن. بەراورد بە 2017 نەک وەزعی سیستەماتیک قاچاقی جگەرە لە 196 زیاتی کردو. چۆن؟ لە 2018دا بای 300 ملیۆن دۆلار گومرگ جگەرە بە گومرگی ڕسمیە هاتووە. لە 2020دا وەتە 14 ملیۆن دۆلار، واتە لە 196 کەمی کردووە. ئەمە مانای وانییە خەڵک جگەرەی تەرگدا بێ، بەڵکو مانای ئەوەیە ئێستا جگەرەکە بە قاچاقی دێ. خراپترین جۆری جگەرە و مەشروب ساختەیەکەن و بە قاچاقی وەیکەن بە قورکی خەڵکە، با هەزار جار تووشی سەرەتان بێ باکیان نییە و لە پێناوی پارالەی شتێ ناگەڕێنەوە. من گرنگ بووم ئەم پەیامە بدەم و ئەوەشی لەسرم بووە کە تا ئەندامی جفات بووم بەخوا ئەمانم هەمووی وەکو خۆی لە کۆبوونەوەی جفاتە وەرگرتووە. گۆڕان بۆ چاکسازی چوو، بەڵام کە جێبەجێ نەکراو ئەوان احترامی ئیمزای خۆیان و کارنامەی حکومەت ناگرن، نەبوو ئێمە احترامی بگرین. من احترامەکەم گرت و ئەو بەڵێنم بردەسەر کە بە دەنگدەر و خەڵکو و لەبەردەم خوای گەورە شاسوێنم خواردبوو. خوا سەربەرز و سەرفرازتانکە خواتان لەگەڵ. بە ناوی خوای گەورە و میهرەبان هاونیشتیمانیان، سڵاوی خوای گەورەتان لێبێ. دیارە زۆر قسە لەسەر چاکسازی و ئیسلاح و هەوڵەکانی ئیسلاح ئەکرێ لەم کابینا. من ئەمەوێت ئەم ڤیدۆیە هەم وەکو ڕوونکردنەوەی کۆمەڵێک ڕاستی تاڵ، هەم وەکو پەیامێکی مێژوویی بۆ ئەوەی بمێنێت لێرە چەند ڕاستییەک بخەمە ڕوو کە ڕەنگە پێشووتر بە موردەکاریە باسم نەکردبێت. دیارە بزووتنەوەی گۆڕان ئەوەی کە من لە بەشێکی کۆبوونەوەکانی دانوسانە بووم.